سڵاو هاوڕێیانی خۆشەویست لەوانەیەک تر هاتمەوە خزمەتان ئەویش باسکردنی چۆنێتی سەیڤکردنی وێنەکانی سناپچاتە یاخود سەیڤکردنی وێنەکانی سناپچاتی کەسی بەرامبەر کە بەبێ ئەوەی پێی بزانێت یاخود بێ ئەوەی screenshot ی بکەی یاخود بێ ئەوەی سیدیامان هەبێت. سەرەتا بۆم بەستە دەچینە سەر App Store، لەوێ ئەم بەرنامەیە download دەکەین، Quick Upload. ئەمە download دەکەین. پاش ئەوەی کە download مان کرد بەرنامەکە کەینەوە. پاش ئەوەی کە خۆمان داخل کرد، login کرد، ئەم چوار پێنج بەشەی تێدا لێرە دەتوانیت سەیری سناپی خەڵکی بکەیت. سە بۆ نەگەرەمە سێر بکەین stories، لێرە لە بەشی story بۆ نمونە ئەمە سناپی خەڵکن، بۆ نمونە کەس هەبێ. ئەمە ڤیدیۆ ئەگەر بیکەینەوە دەبینین ئەمەی داناوە. لێرە save یەکەین کە save مان کرد دێنێ بەشی وێنە. لێرە وەک دەبینین save بووە ئەوە ڤیدیۆکەیە. ببورن لەبەرەوەی شەوەکەم ئیشەکە ڕێگە نادا ئیشی پێ بکەم. ئەمە چۆنێتی save کردنی وێنەکانی سناپچات بوو. تاوانێکتر بەخواتان ئەسپێرم، کاتێکی خۆش. خۆشترا لەگەل شوێنێ.